خۆشەویستانم، بۆ دەستکەوتنی هەموو بابەتێکی بواری video game، تەکنەلۆژیا، تەنانەت تەکنەلۆژیا بە شێوەیەکی گشتی، بۆ نمونە ئەدەواتی ناوماڵ، جگە لە یاریکردن یاخود پێداویستەکانی کۆمپیوتەر لە هەموو براندە جیاوازەکان، نەک تەنیا براندە چینیەکان، بەڵکو براندە گرانبەهاکان، براندە هەرزانەکان، ئەو براندانەی کەوا هەم نرخیان هەرزانە هەم quality یان باشە لە چاو نرخەکەیان. هەروەها بۆ دەستکەوتنی بۆ نمونە speaker، پارچەی کۆمپیوتەر، mouse، keyboard، بابەتی console، یاریەکان، action figure، هەر بابەتێکت دەوێت لە جیهانی تەرفیه و video game حەز دەکەی بەدەستی بخەیت، بێگومان لە ئاری گەیمینگ بەردەستە. دەتوانین سەردانی ئاری گەیمینگ بکەیت لە شاری هەولێر لە شەقامی 40 مەتری، یاخود لە ڕێگەی social media، بە تایبەتی ئینستاگرام، تیکتۆک، توانی پەیوەندی بە ئاری گەیمینگەوە بکەیت، یاخود سەردانی وێبسایتی arigaming.com بکەیت. هەر بابەتێکت دەوێت دەتوانین order ی بکەیت و order ەکە دەگەیەنێتە هەموو شار و شارۆچکانی هەرێمی کوردستان، بۆتان بەردەست دەبێ. سوپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەری کردنی مەڵقەی پرۆگرامی 01 ژیری. سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران، بەخێر بێن بۆ ئەڵلقەیەکی نوێی پرۆگرامی 01 ژیری. ئەمڕۆ ئەڵلقەی ژمارە 250 تۆمار دەکەم. گەیشتینە 250 کە ژمارەیەکی جوانە، ژمارەیەکی گەورەیە، واتە 250 هەفتەیە لەسەر یەک من بەرنامە و پۆدکاستی 01 ژیریتان پێشکەش دەکەم، کە 250 هەفتە دەکات چەند مانگ و چەند ساڵ. لە comment ێکێک بینوسێ لێشی داتەوە. سپاس کە بینەرن، سپاس کە لایک دەکەن، سپاس کە کاردانەوەتان هەیە، comment تان هەیە، چکە بەڕاستی من لە channel ژیر بەهۆی ئیش و کار و دوو منداڵەوە لەوانەیە کاتی ئەوم نەبێ بەردەوام ڤیددیو بڵاو بکەمەوە، بەڵام ئەوەندەی پێم ئەوەندەی لە توانامدایە بتوانم لە هەفتەیەک تەواوی بابەتەکانی هەفتەیە کۆکەمەوە بۆ ئەوەی خۆشەویستی باس بکەم. جێگەی خۆشحاڵی مە کە گەیشتمە 250 هەفتە. بەبێ ئێوە بێگومان بەرنامە ناستە پێش، لە بەرەوەی تا بینەر هەبێ من بەردەوام دەبم. سپاسی هەرەموتان دەکەم، دانە بە دانەتان تکا دەکەم دگمەی like، subscribe لە بیر نەکەن. 250 هەفتەیە لەسەر یەک بەرنامە تۆمار دەکەین. بگەینە 5000 لایک خەونەکەم بەدی بێ، نازانم. یاڵە دگمەی لایک دابگرن. سپاس، با دەست پێ بکەین. گەورەترین ئەو یارانی لەم هەفتەیە بڵاو کرانەوە. بەڕاستی یاریەکان دەتوانم بڵێم بەرە بەرە زۆرینەی یاریەکان نمرەکانیان زۆر زۆر بەرزەواتە یاری quality باش بڵاو دەکرێنەوە. نمونە Clair Obscur Expedition 33 کە ناوە زۆر دوور ویزعازیە، لەم هەفتەیە بە نمرەی 92 لەسەر لە Metacritic بڵاو کرایەوە. بێگومان لە هەفتەی ڕابردوو باسم کرد کە ئەو یاریە turn based RPG، واتە کامێرا لەلایەک نیشان دەدە وەک یاریەکە دەوەستێت و دومێک دادەگری، دەبێت ڕاوەستی، هیچ کاردانەوەت ناوێت تاوەکو دژمنەکەت لێ دەدات و ئیزەن تۆ لێ دەدەیەوە. بەو شێوازەیە کە لانێ ینی چۆن دڵی ستایلی هەموو کەسێک نەبێ، بەڵام ئەو کەسانەی کە کیفشان بەو جۆرە ستایلە یاریە، reviewer ەکان، هەڵسەنگێنەرەکانی یاریەکە دەڵێن یاریی ناوازەیە، بە تایبەتیش لە بۆی کە تەنیا 28 بۆ 30 کەس یاریەکەی دروست کردووە، کە یاریی زۆر زۆر قەشەنگ و جوانە و گرافیکشی زۆر زۆر جوانە و چیرۆکەشی زۆر سەرنجە، کە تازە چیرۆکەی فێر بوونەت. باسی دەکەم، باسی جیهانێک دەکەم بە تەمەنەکان دەگەنە حدێک یەکسەر دەمرن، واتە جیهانە گەنجی تێدا نییە. تۆ لەگەڵ چەند گەنجێکی دیکە بێکەوە دەبێ بە دوای هۆکار و هۆکاری ئەوەی کە بۆچی بە تەمەنەکان دەمرن بدۆزیتەوە و ئەو جۆرە بوونەوەرانە ناو بیکەوە هۆکارن بۆ ئەوەی پیر نەفری بەتەمان لە جیانەکەمان نەمێنێت، تەنیا و تەنیا گەنج دەمێنن و ژیان چی بەسەر دێ، منداڵ دروست دەکەن یاخود نا، تەنیا دەگەڕێن، ژیان ئامانجی هەیە یاخود نا. یاریەکە چیرۆکی کە خوێندمەوە بەڕاستی سەرنجڕاکیشە و خۆشەکەشی ئەوەیە جگە لەوەی لەسەر پلەیستەیشن 5 و ئێکس بۆکس و PC بەردەستە، لە ڕێگەی Game Pass ش بەردەستە. Game Pass تان هەیە ئێکس بۆکس، توانین یاری تاقیکەیتەوە. چاو من تاقی دەکەمەوە لە بەرخاتی چیرۆکێت چیرۆکی سەرنجڕاکیشە و نمرەی 92 سەرچی بەرزتێناوە. چاو چێ کردیتی، چێ دەیکات، لە comment بینوسێ. هەروەها لە هەفتەی ڕابردوو یاری Steel Seed بڵاوکرایەوە کە نمرەی 66 هێنا. بەداخەوە یاریەکە نمرەکەی تان بڵێ باش نیە، چونکە 66 بۆ یاریەکان بەڕاستی لە 70 بە خوارەوە باش نییە. 70 بە زۆربەی کاتن gamer ان 70ش ناکەن، 66 بەدەستی ناوە کە maybe جارێکی دیکە. یاریێکی دیکەش کە هەفتەی ڕابردوو باسم کرد کە دەنگۆی هەیە و چەند screenshot ێک دزەی پێکراوە، بۆ فەرمی لە کۆنفرانسێکی تایبەت، لە live stream ێکی تایبەت بەثێزدا و جەماعەتی ئێکس بۆکسی، یاری The Elder Scrolls 4، بەشی چوارەمی Elder Scrolls بە ناوی Oblivion بە شێوەی remaster کراوە بڵاو کردەوە. جا گۆڕانکاریەکان تەنیا لە ڕێگەی visual کراوە بێگومان، واتە gameplay و شتان هەر وەک خۆی ماوە، وەکو جاران ماوە، کە یاریەکە پێ 2007 و 8 بڵاو کراوەتەوە. ناویان ناوە remaster، خۆی بە remake دەچێت، چونکە گرافیک بە تەواوەتی گۆڕدراوە، asset گۆڕدراوە، هەموو شتێک گۆڕدراوە، بەڵام لەبەرەوەی gameplay یان دەستکاری نەکردووە، دەنگیان دەستکاری نەکردووە، dialogue ی نوێیان زۆر بە کەمی زیاد کردووە، ناویان ناوە remaster. ئەوە قسەی Bethesda خۆیانە. مهم پێشوازەکان لی بەڕاستی لایەن gamer ان بەگشتی زۆر زۆر باشە. لەسەر Steam ی بە سەدان هەزار کەس لە ساعتی یەکەم چونەسە یاریەکەی، وەرەگە Game Pass بەردەستە، لەسەر PlayStation 5 بەردەستە، بێگومان سەر PC ش بەردەستە. ڕەخنەگران 78یان پێداوە تاوەکو ئێستا، gamer ان 6.3یان پێداوە کە نمرەکەی بێگومان نایاب نایاب نییە، بەڵام تێش لۆش تێبگەن کە ئەو یاری کۆنە ی ساڵی 2008، هەمان gameplay ساڵی 2007 هەیە، بەڵام بەرگێکی نوێی هەیە. بۆ کەسانی Oblivion یان تاوەکو ئێستا نەکردووە، ئێستا کاتێکی باشە ئەو یاری تاقیکەن و ڕێگەی Game Pass بەردەستە بێگومان. وەروە لە کۆتاییدا یاری Forza Horizon 5 ئێستا لەسەر PlayStation 5 بەردەستە و پێم وایە بەشی early access ئێستا بەردەستە، هەندێک gamer ان بەگشتی لە 29 مانگە دەتوان وەری بگرن، بەڵام ئێستا دەتوان تاقیکەنەوە کەسانی کە پارەیەکی زیاتری پێ دەدەن. بەس مهم reviewer ەکان لەسەر PlayStation 5 زۆر باشە باسی دەکەم. بێگومان هەمان یاری لەسەر Xbox Series بڵاو کراوەتەوە، هەمان یاریەکە لەسەر PlayStation 5 بەرەستا، شتێ نەگۆڕاوە. بەڵام لە بۆ جەماعەتی PlayStation 5 Pro ی دەڵێن mode ی performance ەکەی تقریبا لێکدراوەی performance و quality ە مەسەلەن بە 60 frame، وەروەها وێنەدانەوەی ئۆتۆمبیلەکەی gamer کە ئۆتۆمبیلەکە دەخڕێ وێنەدانەوەی هەیە، واتە RT reflection ی هەیە، ray tracing ی هەیە کە وێنەدانەوەی خۆی دەکات. مەسەلەن هەر شتێک لە دەوروبەر دەسوڕێ وێنەدانەوەی دەبێن، بە تایبەتیش ئاوێنەکان زۆر جوان دیارە. تەنیا لەسەر PlayStation 5 Pro ئەو شتە بەردەستە، بۆ هەوەی هێز و توانای زیاترە PlayStation 5 Pro. بێگومان لەسەر PC بە تەواوەتی و تایبەتمەندانە بە زیادەوەش بەردەستە، بەڵام لەبیر نەکەن تەنیا لە ڕێگەی quality mode ی PlayStation 5 Pro ئەو تایبەتمەندی بەردەستە. performance ەکەشی دەڵێن quality بێگومان بەرزترینە. بێمە لای هەواڵەکانی PlayStation و لە بەشێکی زۆر زۆر surprise کە گومانێکشم هەیە لە surprise ە، Sony trailer ێکی نوێی Ghost of Yotei بڵاو کردەوە، وەروە بەرواری بڵاوکردنەوەشی ئاشکرا کرد کە حرەکەیەک پێمان وابوو یان لە State of Play یان لە کۆنفرانس سۆنی کاری وا دەکا، بەڵام سۆنی وتی هەر لەو گۆڕی بەبێ هیچ دەنگۆیەک، بەبێ هیچ پێشینیەک، یەکسەر فڕێدا ناو social media لە ڕێگەی blog post ێک لە وبسایتی خۆیان، وەروە trailer ێکی نوێش لە ڕێگەی یوتیوبەوە. trailer ە نوێیەکە بەڕاستی سەرنجڕاکێشە، دوو خولەک شتێکە زۆر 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 قەشەنگە، چەندین دیمەنی جیاوازی Ghost of Yotei پیشان دەدا، بەڵام لە هەمووی گرنگترەوەیە بەرواری بڵاوکردنەوەی یاریەکەی ئاشکرا کرد کە لە کەیە، لە دووی مانگی دەیە. جا پێشەوەی بێمە سەر وردەکاریە نوێیەکان، بێگومان دەبێت باسی تاریخەکە بکەم. هۆکاری سەرەکی کە سۆنی بە مەسەلەن بەرواری بڵاوکردنەوەی Ghost of Yotei ئاشنا دەکرد، دەمانزانی لەبەر خاتری GTA 6، چونکە سۆنی نەیدەزانی کە GTA 6 بەردەست دەبێ. بەڵام من و وە زۆرێک لە یوتیوبەران و زۆرێک لە ڕۆژنامەنووسانی بواری video game هەمومان لەسەر ئەوە کۆچین کە هۆکارەکە لەوانەیە بۆ ئەو بێ سۆنی ئێستا دەزانێت GTA شەشکەی بڵاو دەکرێتەوە، بۆیش بەرواری دووی مانگی دەی لە بۆ Ghost of Yotei ئاشکرا کرد، چونکە سۆنی مەحاڵە یاریەک بڵاو کاتەوە لە نزیکی GTA شەش، مەحاڵە مەحاڵە، لەبەرەوەی یاریەکەت نافرۆشێ، یاریەکەت کاردانەوە دروست ناکە. GTA شەش وەکو نەیزەکێکە بەرزەوی دەکەوێت، بە تەواوەتی دنیای video game داگیر دەکات لە بۆ چەندین مانگ نەک چەندین ڕۆژ. من پێم وایە سۆنی دەزانێت GTA شەشکەی بەردەست دەبێت، یاخود نزیک تقریبا Rockstar پێی وتووە لە کەیوە نزیکە، بۆیەش لە دووی مانگی دە یاری Ghost of Yotei بڵاو دەکەنەوە، بۆیەش یاری مەسەلەن Death Stranding لە مانگی هەشت بڵاو دەکرێت، لە مانگی شەش بڵاو دەکرێتەوە نەک لە پاییزەکە. عادەتەن سۆنی لە پاییز و سەری ساڵ یاری بڵاو دەکاتەوە، زۆر بە دەگمەن جگە لەم بەروارانە، یان لە مانگی چوار و پێنجە، سێ و چوارە، یان لە کۆتایەکانی ساڵە سۆنی عادەتی. سۆ من پێم وایە GTA شەش دەکەوتەوە کاتە، بەڵام با واز لە GTA شەش بێنین بۆ کاتی خۆی، بەڵام بە باسی Ghost of Yotei بکەم. بەپێی زانیارە نوێیەکان چیرۆکی یاریەکە تقریبا ئاشکرا کرا، سۆنی ئاشکرای کرد، دەڵێ باسی 16 ساڵ دوای ڕووداوێک دەکا. ئەو ڕووداوەش چییە؟ هەندێک کەسی دەرەوەی یاسا outlaw کە پێیان دەوترێ شەش کەسەکەی یۆتێ خانەوادەی ئاتسویان کوشتووە. ئاتسو پاڵەوانی یاریەکەی کە ئەو ئافرەتەیە تۆ یاری پێ دەکەی. ئەو شەش کەسە پێیان دەوترێ Yotei Six یان شەش کەس شەش لە دەرەوەی یاسایەکە یۆتێ. ئەو گوندیان هەموو وێران کرد و خانەوادەی ئاتسویان کوشتووە. ئەدە چیرۆکەکە باسی 16 ساڵ پێش چیرۆکە 16 ساڵ پێش ڕووداوی یاریەکە دەست پێ دەکەم، کەواتە لە ڕابردوو ڕوویداوە لە شوێنێک پێ دەوترێ ئێزۆ کە کاتی خۆی پێیان وتووە هۆکایدۆ. ئەو گوندەکە ناوچەیەکە لە منتیقەیەک لە ژاپۆن. جا کاتێک کە عیلەکەیان کوشتووە، ئەو خانمەیان یاخود ئەو ئافرەتە کە منداڵ بەو کاتە بە دارێکی ئاگراوی ئاگر تێبەرد بوو. بەستویانەتەوە ئینجا خۆی قوتار کردووە و بۆتە mission ی ژیانی ئەرچی ژیانی کە ئەشەش کەسە بدۆزێتەوە و بیان کوژێ جا ئێستا گەورە بووە دەشزانێت لە مەنتیقەی یۆتەی ناو شەش کەسە واتە چیڕۆکی یاریەکە هاوشێوەی بەشی یەکەم تۆڵەسەندنەوەیە و هاوشێوەی Assassin's Creed Shadows بامان شێوە تۆڵەسەندنەوەی بامان شێوە لەگە Assassin's Creed Shadows ئەگەر کردتان من یاریەکەم کرد چیرۆکە چۆنە خانەوادەکەت دەکوژێنیان تاقمێکە زیدە assassin زیاترە شەش دە کەسەکەن لێرە شەش کەسن زۆر چیرۆکەی نزیکە بۆیەش تۆزێک دوودڵم لەو چیرۆکە چکە چیرۆکی تۆڵەسەندنەوە لە بەشی یەکەمی Ghost of Tsushima شە بوو ئێستا لە Assassin's Creed Shadows هەیە. بەس مهم هیوادارم کارکتەرەکانی سەرنجڕاکێش بێت کەسە تۆزێ بیان ناسین یەک تەنیا بیان کوژین. جا کارکتەرەکەمان بێگومان شەڕکردن فێرە شەڕکردن بووە فێرە ئەو بووە کە چۆن لە ژیاندا بمێنێتەوە و فێرە بەکارهێنانی شمشێر بووە دەوێت بیان کوژێ. وەروە لە ڕووی gameplay شەوە جگە لەوەی چەک و تەقەمەنی نوێمان تێدایە ینی شتی نوێتری تێدا لەبەرەی زمانەکە زۆر باسی دوای سوشیما دەکە وەروە ڕاشانگەیان کەەوە هیچ پەیوەندی بە Ghost of Tsushima وە نییە تەنیا Ghost of Tsushima ڕووداوێکە پێشتر ڕوویداوە بۆتە ئەفسانە. بۆیە هیچ پەیوەندیان بە یەکەوە نییە چونکە زۆر زۆریان فەرقە 300 ساڵێکیان فەرقە چیڕۆکە بەڵام لە ڕووی gameplay ەوە میکانیکێکیان زیاد کردووە لە ڕووی gameplay نەک وەکو چیڕۆک کە لەوانەیە دوگمەیەک دابگری شتێک دابگری بچیتەوە ڕابردوو بە گەنجی. ئایا گەشتی زەمەنی تێدایە یاخود بە شێوە شێوەکان دەتوانانی سویچی بکەیت بچیەوە ڕابردوو بێ و ئێستا زۆر زۆر باسیان نەکردو تەنیا دەڵێن gameplay میکانیکەچیان هەیە کە دەتوانی بچیتەوە ڕابردوو یاخود چرکە ساتەکانی ڕابردوو خۆی ببینی لەوانەشە وەکو Assassin's Creed Shadows بێت Assassin's Creed Shadows ئەو شتەمان هەیە کاتێک کە نزارەکە کارکتەرەکەمان ناوێ دەستەوە ڕابردووی خۆی و تۆ بە ڕابردووی ئەو یاری دەکەی بەڵام لە ڕابردووی ئەو تۆزێک جێگی کراوە یان شتەکان زانین چ ڕوویدا بەڵام لێرە هەمان شت دەکەن یاخود نازانم بەس ئەویان سەرنجڕاکێش بوو و جیهانەکەش evolve دەبی بەردەوام لەگەڵ شەڕ و لێدان و کوتانی تۆ ئاواتە بەردەوام پەرەدەسەنێ و پەرەدەسەنێ گەورەتر دەبێت هەروە دەڵێ حرکات و جوڵە و وەروە ماپەکەش بە هەمان شێوە گەورەترە وەرە ئازادی زیاترە لە گەڕان و لێکۆڵینەوە شتەکان بێگومان skill tree مان هەیە بە هەمان شێوە بەشی یەکەم لەو بەشەش هەیە بەڵام ئەوجار advanced ترەوە تا پێشکەوتووە skill tree یەکەت بەسەر ئەو حرکاتانەی لە ڕێگەی gameplay و دەیکەیتەوە ئەو skill point انە وەردەگری حرەکەی نوێ دەکەیتەوە. جگە لەوەش ئەو چالاکیانی لە Ghost of Tsushima ی ئەنجام دەدا مەسەرەن بەدوای ڕێویەکە دەکەوتی بە دوای باڵندەکە دەکەوتی شوێن جیاوازە دۆزیەوە باماشەوە لێرەش هەیە بەڵام لێرە فراوانترە گەورەترە و باشترە بە حساب کتاب جا یاریەکە بە چەندین version ی جیاواز بێگومان بڵاو دەکرێتەوە بە سێ version بڵاو دەکرێتەوە یاریەکە یاری ئاساییەکە بەبێ هیچ شتێک بە ناوی Ghost of Yotei بە نرخی 70 دلار لە دووی مانجی دە بەردەست دەبێت بە شێوەی deluxe یش بەردەستی دەخەن بۆ کەسانی کە deluxe ی بەکاردێن واتە دە دلارێک گرانترە باشە دلارە deluxe ەکان دوو skin ی نوێ وەردەگری لەگەڵ skin ێک بۆ ئەسپەکەت هەروە skin ێک بۆ شمشێرەکەت و بێگومان soundtrack یش وەردەگری بۆ کەسانی pre-order ی دەکەن کە pre-order ەکەی لە هەفتەکانی داهاتوو پێم وابێ یەکسەر بەردەست دەبێت چەندە یەک دو سێ چوار پێنج هەشدانە ئەڤەتاری یەکسەر وەردەگری ئی ئەو کارکتەرانە پێیان دەوترێ Yotei Six لەگەڵ بێگومان لەگەڵ کارکتەرەکەشمان ئەڤەت هەندێک ئەڤەتارە دەداتێ وەروان ماسکێکشت دەاتێ ناو یاریەکە ئەگە بێت و یاریەکە pre-order بکەیت لە ئێستاوە یاخود پێش ئەو کاتەش پێش ئەو یاریەکە بڵاو بکرێتەوە وەرا version ێکی زەبەلاحشی هەیە کە پێی دەوترێ collector edition ماسکێکی تێدایە لەگەڵ چەند art book ێکی تێدایە کتێبی تێدایە وەروە تریەکی تێدایە لەگەڵ هەندێک مەدالیا و تەرتیبات و شت بێگومان یاریەکەش تێدایە بەڵام یاریەکە بە شێوەی digital یە واتە بە شێوەی دیسک یاریەکە لەنا collection ەکەی دانانن کە gamer ان بەگشتی زۆر ڕقیان لەو شتێ دەبتەوە لەبەرەوەی کاتێک یاریەکە بە شێوەی collection دەکەن حەز دەکەن دیسکەکەشیان هەبێ نەک یاریەکە بە شێوەی full game بی بە شێوەی download بێت مهم ئەوە یاری Ghost of Yotei یە کە بڕیار لە دووی مانگی دە بڵاو بکرێتەوە دڵخۆشم چاوەڕوانم بەڵام پێم سەیر بوو سۆنی لە ڕێگەی blog post ێکەوە لە ڕێگەی trailer ێکەوە بەروارەکەی ئاشکرا کرد نەک لە ڕێگەی State of Play یاخود بە شێوەیەک لە شێوەکان دەنگۆ هەیە کە لە مانگی پێنج showcase ێک ئەنجام بدەن هەڵی نەگرت بۆ کاتە پێم سەیر بوو. من پێم وابێ زیاتر یانی سۆنی ئێستا دەزانی کەەوە GTA شەشکی بڵاو دەکرێتەوە بۆ ئەوەی یەکەم کەس بوو زۆر بە خێرایی بچی ئەو بەروارە داگیر کە لە بۆ Ghost of Yotei تاوەکو کۆمپانیایکی دیکە داگیری نەکردیە لانێ سۆنی زوو زانی بی کە GTA شەشکی بڵاو دەکرێتەوە so ئستاندێکی دیکە با GTA شەش دەکەم بەڵام پێم وابێ زیاتر GTA شەش لە بۆ کۆتاییەکانی مانجیدا یاخود مانجی 11 نۆڤمبەر. دەگوازرێتەوە. بێمە لای چیرۆکێکی دیکە لە هەفتەکانی ڕابردوو زۆر باس کرا لە ئۆنلاین بەڵام ئێستا زانیاری باشترم دەستکەوتووە و باشم دەکرد تاوەکو بەڵگەی باشمان هەبێت ئێستا بەڵگەی باشمان هەیە لەسەر ئەوەی کە سۆنی لە. نەوەی داهاتوو لە PS6 لە 2027 بۆ 28 handheld ەکەی خۆی ڕادەگەێنێ ئەسە تقریبان توانین بڵێن یەکێ لە باشترین دزە پێکەرەکان کە Kepler R2 ە. Kepler R2 لە هەفتەکەی ڕابردوو ڕایگەیاند کەەوە PS handheld ەکە یاخود PS6 handheld ەکە ئەو handheld ەی کە سۆنی بەنیازە بڵاوی بکاتەوە دەڵێ یاریەکانی PS5 کار پێ دەکات بەڵام بە resolution ێکی کەمتر واتە باز 4K نییە بێگومان بە 1720 و ئەوانەیە بە resolution و frame rate ی کەمتر لە هەمان کاتدا سەرجەم یاریەکانی PS4 کار پێ دەکەم و دەڵێ تەنان سۆنی لەوانەیە داواش بکە سەرجەم یاریەکانی PS6 کە بۆی دروست دەکرێت بە دوو version دروست بکرێت version ێکیان لە بۆ لە بۆ handheld دەبێ version ێکیان لە بۆ PS6 بێ خود PlayStation 6 بێ کە پێم وایە شەش زۆر زۆر باش دەکەن ئەگەر بێت سۆنی شتە بڵاو کاتەوە پێویستە ئەو بڕیارە هەبێت کە تۆ یاریێک دروست دەکەی کۆمپانیەکە یاریێک دروست دەکە دەبێت بە دوو version دروستی بکات چۆن ئێستا Xbox Series S مان هەیە و Xbox Series X مان هەیە ئەسە دەبێت سۆنی دەڵێ پەرپێتەکان لەوانەیە بکەم ئەرسن فەرمی نیە بێگومان بۆی دەڵێم لەوانەیە دوو version ی یاریەکە لەسەر فرۆشگای PS PS بەردەست بخەم بەڵام بۆ یاریەکانی PS5 دیار نییە کە کۆمپانیاکان ینی ئیجبار ناکرێن بێگومان چکە و کاتی PS6 دێم یاریەکانی PS5 خۆی هەبڵاو کراونەتەوە ئایا کۆمپانیاکان update ێک دەنێرن patch ێک دەنێرن quality یاریەکە دادەبەزێن تاوەکو لەسەر ئەم handheld ە کار بکە یاخود نا هێشتاوە بێگومان ئاشکرا نەکراوە یاخود یەکلایی نەکراوەتەوە لەلایەن سۆنیەوە بەڵام چەندین دەنگۆی جیاوازمان هەیە Kepler L2 چەندین جاری دیکەش باسی کردیە کە ئەم handheld ە دروستە ئەم handheld ە دەبینین لە نەوەی داهاتوو بەڵام دەڵێ لەگەڵ بڵاوبوونەوەی PS6 بڵاو ناکرێتەوە بە چەند مانگێک دوای PS6 بڵاو دەکرێتەوە بازار کە دڵخۆشم کە سۆنی دێتەوە ناو جیهانی handheld چێتەم شا PSP سەرکەوتوو بوو بەڵام PS Vita زۆر سەرکەوتنە بچوە گەورترین کێشەی PS Vita dev cycle بوو پەرپێدرەکان دەبایە دوو version ی جیاوازی یاریەکە دروست بکات نەک یەک version دروست دەکەی بەڵام quality دادەبەزێنی بەو شێوازە نەبوو لەبەرەی دوگمەی جیاواز بوو پلتفۆرمی جیاواز بوو هەموو شتێکی جیاواز بەڵام ئێستا ئەگەر ئەمە handheld ە وەکو Steam Deck وەکو Nintendo Switch دوو وەکو زۆربەی ئەو handheld انە ئێستا لە بازاڕ هەن PC یەکان بتوانێت هەمان کۆدی یاریەکانی PC وەربگرێ چۆن لەسەر PC گرافیک بەرز و نزم دەکرێت بە هەمان شێوە تعامل لەگەڵ بکرێت پێم وابێ سەرکەوتوو دەبێت چونکە ئێستا گەیشتونەتە ئەو تەکنەلۆژیای کە گرافیک لەسەر handheld ێک بە شێوەیەکی نزمیش بێ بچووکراوە بێت توانێت کار بکات نەک یاریەکە بە تەواوەتی لە بەوەی کۆد بکرێت دروست بکرێت پێم وابێ ئەو پێشکەوتنەی بەخۆ بینیوە جیهانی handheld بۆیە ئێستا زۆر زۆر گەرمە چاوەڕوانی زانین چ ڕوودەر داهاتوو سۆنی update ێکی نوێی لە بۆ PS5 نارد. update ەکەش سەرنجڕاکێشە بە تایبەتیش بۆ ئەو کەسانێک کە زۆر عاشقی دەنگن. بە تایبەتی ئەگەر headphone ی باشتر یاخود speaker ی تەلەڤزیۆنەکەت باشە ئێستا سۆنی شتێکی زیاد کردوە بە ناوی audio focus لە setting دەتوانین زیادی بکەیت تا دەنگی پێ دەنگی جوڵەی حرەکاتی دەور پشتت وەروا دەنگی sound effect دەور پشتت بەرزتر دەکاتەوە amplify دەکات تا دوو قات سێ قات دەکات بە تایبەتی بۆ یاریە ترسناکەکان یاخود ئەو یاریانەی کە مثلا تەقکەرن سریعن دەتوانی ئەو شتە زیاد بکەیتەوە حەز بە دەنگی پێی زیاتر دەکەین و دەتوانین ناو یاریەکەش کاتێک چێ ناو یاریەکەش بێگومانە دوگمەی پێ بکەی لە ڕێگەی کاردەکانی ژێرەوەت وەرا سۆنیش بە فەرمی ڕایگەیاندکەوە ستایلی PS1 و PS2 PS3 و PS5 PS4 ببورن دەگەڕێنێتەوە ناو PlayStation 5 و تا پێشتر هەم ماوەیەک بۆ یادی چەند ساڵە یادی 30 ساڵی PlayStation ئەو تایبەتمەندیمان هەبوو کە background ەکان دەگۆڕدران ئێستا سۆنی ڕێگەی ئەم دەیتە بێکجاری گەڕاندیێتەوە بێگومان حرەکەی 3D یەکەیان نەماوە کە پێم وایە هۆکارەکەی ئەوە بوو تۆزێک زەخت نەخاتە سەر PlayStation 5 لە کاتی UI ەکەی بەڵام ئیدی گەڕایتەوە دەتوانین لە بەخۆتان بەکاری بهێنن. لە ژاپۆن PlayStation 5 وەزعی زۆر زۆر باش نییە بۆیە سۆنی بڕیاری داوە بە شێوەیەکی ئەوە بەردەستی بخە بە شێوەی renting یاخود بەکرێدان جا بەکرێدانەکە لە ژاپۆن بگوانە جیهانی ئێستا بەردەستە سۆنی خۆی بەرست خۆی وڵاتە گەورەکان بەڵام لە ژاپۆن تقریبا هەفتەی 6 دلار دەدەی PS5ەکە و ماوەی هەفتەیەک بەکاردێن دەڵێ ئەمە لە ژاپۆن زۆر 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 سەرکەوتوو ئێستا حالیان تەنانەت دوکانەکان بەدەستی ئانی PlayStation یان لەدەست نەماوە بیدەنە خەڵکی خەڵک دەوێ مثلەن بۆ چەند هەفتەیەک یان بۆ چەند مانگێک PlayStation ەکە بەکرێ بێنێ هەفتانە پارە بدە بەڵام کاتێ ئیشی بێنەما بیگەڕێنێتەوە کە زۆر سەرکەوتوو بوو ئازم ئەو کەسانی کە بزنس دەکەن لە کوردستان فکر لەوەی بکەنەوە بە هەفتانە هەرچەندە کاتی خۆ PlayStation و ئەوانە بە هەفتانە لە کوردستان بەکری هەبوو بە شەوان و ڕۆژان هەبوو بەڵام ئێستا PS5 زۆر زۆر سەرکەوتە بۆ شێوازە سەو چ دەکەن ئەو فکرەی دو خۆتان بدزن و بەکاربێن بێمە لای PlayStation Plus بەداخەوە سۆنی نزیکەی 20 یاری PS Plus ی Extra Premium لە ناو خزمەتگوزاری PlayStation Plus دەسڕێتەوە یاخود لای دەدا. لە مانگی داهاتوو بێگومان بەڵام کێشەکە لەوەی نییە کە یاری لا دەبا ئەو شتە هەر هەیە هەموو مانگێ بەڵام. کێشەکە چییە؟ سۆنی یەک دوو سێ سێ یاری خۆی کە first party ە لای دەبا. من یاریەکانی Infamous Second Son، Resistance Fall of Man لەگەڵ Resistance 2. ئەو یاریانە یاری PlayStation یان یاری کۆمپانیایشکە نییە. سۆنی بۆ حرەکەی دەکەن نازانم کە gamer انی زۆر تووڕە کردووە. بەگشتیش یاریەکان GTA 5 مانجی داهاتوو لا دەچێ، یاخود لە مانجی پێز لا دەچێت، دەتوانم بڵێم لە 20 پێز لا دەچێ. MotoGP، MotoGP 24، The Sims 4، Walkabout، Synth Riders، Ghostbusters، Before Your Eyes، The Walking Dead ەکان، Saint and Sinner، Lego Marvel Super Heroes 2، Stranded، Stranded Alien Dawn، The Lego Movie 2، Ghostrunner، Payday 2، Bloodstained، Journey to the Savage Planet، Portal Knights، Enter the Gungeon، Batman Arkham Knight، Infamous Second Son لەگەڵ Resistance Fall of Man وەروە Resistance 2. ئەم یاریانە لە مانجی داهاتوو لە 25 لا دەچێنە ناو سزمزاری PlayStation. بۆ ئاگدار بن ئەگەر یاریانە بەتەمانە بیکەن و Plus تان هەیە لەو مانگە لە بۆ خۆتان بیکەن. بەتایبەتی پێم سەیرە کە یاریەکانی Resistance و Infamous لا لە سۆنی بەبێ ئەوەی هیچ بڵاوکراوەیەکە بێ. بێمە لای ئەڵلقەی نوێی Last of Us episode ی دوو بڵاوکرایەوە کە ڕووداوەکە ڕوویدا، بێ ئەوەی spoil کەم، با spoil ەکان ناکەم. ڕووداوەکە ڕوویدا کە ئەوەی پێشبینیمان دەکرد ڕوودەدە، ئەویش بەرکەوتنی ئابی و جۆڵە. تۆزێک جیاوازتر بوو لە یاریەکە. بێگومان لە یاریەکە شۆک یەکسەر بە شۆک دەست پێ دەکات، تۆ ڕوونکردنەوەت بۆ نادرێت کە ئابی چییە، بەڵام لەم زنجیرەیە بە تایبەت لە ئەڵقەی یەکەم تۆزێک زانیاری پێدەن کە ئابی کچی ئەو دکتۆرەیە کە جۆڵ لە کۆتایی بەشی یەکەم دەیکوژی شتانە. بێگومان spoil ی زنجیرەکە ناکەم، بەڵام spoil ی یاریەکە دەکەم. بڵێ بروی یاریەکە 20 ساڵە 100 ساڵە بڵاو کرایتەوە، ناچاریشین باسی بکەین. ئەگەر gamer بی بێگومانم لەوەی جێ دە قسانە بۆ کە دەیکە، بۆیەش ئەگەر حەز ناکەیت کە جێ لێبی skip ی کە، بەڵام لەو زیاتر ناڵێم. دەزانین ئابی چییە، باوکی چییە، جۆڵ چی کردووە بەرامبەری، بۆیە تۆزێک زانیاریمان داتەوەتە شۆکەکە و نەماوە بەهۆی ئەو ڕەخنانەی کە کاتی خۆی لە Last of Us ی گیرە، لە part ی دوو گیرە لە یاریەکەی، پێمان بێ بەهۆی ڕەخنانە تۆزێک دەستکاری شتەکانیان کرد. وەرا هێرشکردنە سەر منطقی جاکسن تێدا کە لە یاریەکە نییە، کە وەروە شتێک کەشیان گۆڕیە کە جۆڵ لەگەڵ دینایە کاتێک ڕوبەڕووی ئار ئابی دەبنەوە نەک لەگەڵ تۆمی برای، وەرە تۆمی لە ناو جاکسن ڕوبەڕووی clicker ەکان دەبێتەوە. و ئەندێک دیمەنەکان تەبق لەسەد copy paste وەکو یاریەکە دروستکرێتەوە کە سەرنجا کێشە. بەس مهم ئەڵلقەی دووەمیش پێم باش بوو، ئەڵلقەیەکی ناڵێم خراپە تاوەکو ئێستا، بەڵام season ی دووەم تاوەکو زۆر زۆر بەدڵم نییە لە چاو season ی یەکەمی. هۆکارەکەش بێگومان بە زۆر شت دەگەڕێتەوە. بەڵا ڕامزی پێم وایە کاراکتەرێکی یعنی ئەکتەرێکی باش نییە بۆ ڕۆڵی ئێڵی. ئێستا ئەو خانمەی ڕۆڵی ئابی دەگێڕێ، کاتلن دێنەر دێنڤەر، ئەو لە بۆ ڕۆڵی ئێڵی دەرەجەیەکە نەک بێڵا ڕەمزی. نە شێوەی پێدەچی، نە face ی و نە دەنگی و نە حرەکاتی و نە تەمەنیشی، هیچی بە ئێڵی ناچی بەڕاستی وەکو یاریەکە میم. بێ بەلای هەواڵەکانی Xbox لەم هەفتەیە بێگومان باسم کرد Xbox یاری Oblivion ی بڵاو کردەوە، بەڵام gamer ان بە ئەم کێشەیەکیان هەبوو، ئەویش ئەوە بوو کە تیمێک نزیکەی چەند دەیان دە کەسێک 10 لە بۆ 20 کەسێکن خەریکی mod ێکن بە ناوی Sky Oblivion یاخود Skyblivion، کە یاری Oblivion یان خەریکە دروست دەکردەوە لە ناو جیهانی Sky، بە ناو یاری Skyrim ی. So mod ێک بوو چەندی ساڵە خەریکن، بەڵام کاتێک کە تۆ کۆمپانیا دێ یاری ئەسلێکە بە version ی بڵاوکاتە، بێگومان modder ەکان دڵتەنگ دەبن لە بەرەی gamer انانی یاریەکەی download نەکەن. بەس زۆربەی کات پەرەپێدەرەکان خۆیان کۆمپانیا دڵە کاکە ئەو mod ەی ڕاگرە، بە تایبەتی Rockstar عادەتی modder ەکان ڕادەگرێ، ناگرێ update ە نوێیەکان لە بۆ mod ەکان بڵاو بکەنەوە. زۆر کێشە لە Take-Two بەعام کێشەی هەیە، بەڵام Bethesda لە جیاتی ئەو شتە قۆڕێ بکە شتێکی زۆر زۆر باشی کرد کە دڵخۆشم. ئەویش چیان کرد؟ یاریەکەیان بە دیاری دا سەرجەم ئەو modder انە کە خەریکی mod ی Skyblivion بوون، بە free هەموان پێدان تیان لە بۆ خۆتان تاقیکەنەوە و هیوای سەرکەوتوشتان بۆ دەخوازم بۆ ئەو mod ەی بەنیاز دروستی بکەن کە یەکجار شتێکی چاکە بەڕاستی. هەر لەم هەفتەیە Xbox ڕکلامێکی نوێ بڵاو کردەوە، ڕکلامەکانی video game بۆ هەواڵە ئەگەنا خۆ ڕکلامیان بۆ ناکەم، بەس ڕکلامێکی نوێ بڵاو کردەوە. ئێستا تەلەڤزیۆنی LG ش support ی Xbox ی دەکات. تەلەڤزیۆنی LG نوێیەکان کە دەیکڕی، مەسەلەن version ی نوێ 2025 کە لەو ماوەی بڵاو دەکرێتەوە، خۆی app ی Xbox ی تێدایە، ڕێگەی stream ەوە بە ڕێگەی ئینتەرنێتەوە تۆ دەتوانی یاریەکانی Xbox بکەیت، Game Pass دەبێت کە بە قسەی Xbox ی بی. ئەو LG تەلەڤزیۆنی LG ش هەر Xbox ە. چۆن دەڵێن هەموو شتێک Xbox ە، دەڵێن ئەوەش Xbox ە. لەوانەیە لە مستەقبل برێن سەلاجەش Xbox ەکە شاشەکەی تۆزێک quality هەبێ. لە مقابلێکی نوێدا لەم هەفتەیە فیل سپێنسەر. وتی Game Pass لەوانەیە بۆ هەموو کەسێک نەبێ بەڵام هەوڵیان داوە بۆ هەمووان بەردەستی بخەن. جا ئەو قسەیە بێگومان یەکسەر لە ئۆنلاین تەقیەوە کە زۆر قسەی دروست کرد چەند Xbox لەبەر خاتری Game Pass ی زۆر شتی لەدەست داوە بە تایبەتی ئێستا دەبینین Xbox دەیان یاری ناوازە ڕاقی ئێستا بڵاو دەکاتەوە ئەم ساڵ بەڵام ئەگەر بەهۆی Game Pass ەوە نەیانتوانی ئەو مۆدێڵە یاری ئەو مۆدێڵە والێ بکەن سەرکەوتوو بێ تاوەکو یاریەکان بە تایبەتی بهێڵنەوە. بەڵام فیل سپێنسەر لەم هەفتەیە قسەیەکی کرد وتی بێگومان Game Pass بۆ هەموو کەسێک نییە بە تایبەتی ئەو کەسانی یاریەک یاریەک بۆ دوو یاری لە ساڵێک دەکەن یان بە شەش مانگ جارێک یاریەک دەکەن دوو یاری دەکەن. Game Pass بۆ کەسانە نییە. Game Pass زیاتر بۆ کەسانەیە کە ڕۆژانە و هەفتانە یاری دەکەن و بەردەوام چاوەڕوانی یاری زیاتر دەکەن. بەڵام ئەو کەسانی کە لە ساڵێک دوسێ یاری دەکەن یاریەکان بکڕن بەڵام باشتر نە Game Pass م مانجێ پارەی پێ بدەن. کە قسەکەی بێگومان سەد دروستە. بەڵام gamer ان زۆر دڵخۆش نەبوون بە قسەیە بە تایبەت جەماعەتی Xbox ی زۆر دڵخۆش نەبوون بە قسەیە. قسەکردنە سەر Xbox ی Doom The Dark Ages trailer ی دوایین بۆ بڵاو کرایەوە کە trailer ێکی نازدارە بەڕاستی زۆر چاوەڕوانی ئەو یاریە. ئەگەر نەتان کردیە please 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 بڕۆن بەشی یەکەم و دووەمی Doom بکەن Doom ی 2016 و وەرە Doom Eternal. Doom The Dark Ages زۆر زۆر ناوازەیە trailer ەکەی زۆر زۆر ڕاقی دیارە so چاوەڕوانم. بێمە لای هەواڵی یاریەکان و سەرەتاش لە GTA 6 پێکەم بە پێی دەنگۆیەکی نوێ بێ بە پێی کەسێک بێ کە ناوی برێت فەسیلیتی 5141 کە لە Reddit لە subreddit ی GTA ئەم شتەی بڵاو کردەوە کە بڵاوی کردەوە دەنگدانەوەی زۆر دروست کرد کە وردەکاری زۆری تێدا ئەو کابرای دەڵێ ڕاستە ڕاست نیە نازانم بەڵام لەسەر مەکە هەواڵەکەتان پێ بگەێنم ئەو کابرای دەڵێ من کەسێک بوومە لە ناو developer ەکانی یاری GTA 6 کارم کردووە. هەندێک زانیاریتان پێ دەدەم کە لەسەر دیزایانی یاریەکە. دەڵێت چ دەڵێت چ دەڵێ NPC density واتە چڕی NPC ەکان ژمارەی NPC ەکان دەگۆڕدرێ بەپێی کات و ساتی ڕۆژ بەپێی وەختی بەپێی کاتژمێری ڕۆژ. بۆ نمونە دەڵێ لە کۆتایی هەفتە لە مەسەن لە مثل لای خۆمان دەکات جمعان بەڵام لای وان دەکات یەکشەمان شەموو یەکشەمان لە کۆتایی هەفتە شەموو یەکشەمان کەنار دەریایەکان پڕن لە خەڵک لەبەری خەڵک عوتڵەیە هاتە دەرێ بەڵام لە ڕۆژانی دیکە کەنار دەریاکان زۆر زۆر چۆڵە بەهۆی ئەوەی خەڵک لەسەر کارە. وەروە دەڵێ تۆ هەمان NPC هەمان کەس دەبینیتەوە لە شوێنی جیاواز. بۆ نمونە دەڵێ گەر چوویتە کەنار دەریایەک NPC ەکت بینیوەتە کارکتەرێکت بینی لەوێ دەر لە خۆی دەسوڕاوە. لەنا ئەو شارەی ڕۆژێکی دیکەی هەفتە بڕۆ لای یاخود لە کاتێکی دیکە بڕۆ لەوێ نییە خەریکی کاری خۆیتی واتە بەردەوام لە ژیانی خۆی دەکا. هەروە دەڵێ یاریەکە بەردەوام لە ناو یاریەکەی بەردەوام کۆنسێرت و event ی جیاواز بەڕێوە دەچێت تۆ دەتوانانی بەشداری بکەی واتە ئەو شتە بە شێوەیەکی گشتی بەڕێوە دەچێت. وەرە Rockstar دەڵێ لەگەڵ brand ەکان و کۆمپانیاکان عقدی کردووە کە هەم تیشێرتی کۆمپانیاکان و کۆنسێرتەکان بەکاربێنێ و هەم کۆنسێرتەکانیش بەردەوام update ببێتەوە. تقریبا دەتوانم بڵێم ئەو شتە لەوانەیە لە بۆ GTA Online بی نەک لە بۆ GTA 6 یاسایی بەس مهم کە شتێکی سەرنجڕاکێشە تقریبا وەکو Fortnite ی بەردەوام کۆنسێرتی دا دەکرێت لەوانەیە هەمان بیرۆکە بینە ناو GTA 6 وەرا چەندین شتی دیکەش باس دەکەم بەڵام ئەوە تقریبا ئەوە زۆربەی ئەو شتانەیە کە باسی کرد. بێگومان من سەد باوەڕی پێ ناکەم کە ئەو قسانەی کردیتی ڕاستە بەڵام بەشێک لەو قسانەی کە کردیتی لە Red Dead Redemption دووش هەیە. بۆ من Red Dead Redemption دووی کارکتەرەکان بەو شێوازە وردەکاریان نییە بەڵام کارکتەرەکانی جیهانەکەی گە بەدویان کەوی خەریکی ئیشی خۆیانە دەستنە سەر ئیش ئیسراحەت دەکەن نان دەخۆن دەستنەوە ماڵەوە کەس لە دەرێ نامینێتەوە یاخود کەس نییە لە هەک شوێن بێ بەردەوام دەجوڵێن دەستنە ماڵەوە دەخەون دەتوانین بچم بەسە ماڵەکەشیان دابدەین. بەیانەکەی لە خەو هەڵدەستێم جلوبەرگی خۆی دەگۆڕێ و دەسێتەوە سەر ئیش دووبارە هەمان شت دووبارە دەکاتەوە. لەوانەیە هەمان بیرۆکەی Red Dead یان هێنابێ بەڵام هێشتا پەریان پێدابێ گەورەتر و فراوانتریان کردیە. so لۆیە دەڵێم لەوانەیە قسەکەی ڕاست بێ و لەوانەش ڕاست نەبێ بەس مهم ئەوە قسەکانی ئەو کابرایە ڕاستە ڕاست نیە نازانم بەڵام ئەو دوای زانیاری GTA 6 دەربارەی بەرباری بڵاوکردنەوەش من پێم وایە هۆکاری سەرەکی تاش باسم کرد. سۆنی زوو زوو بە خێرایی زۆر بە خێرایی بە شێوەیەکی لەناکاو trailer ی دووەمی Ghost of Yotei بڵاو کردو بەروارەکەش یاشا کرد لەوانەیە بۆ ئەو بێ زانیتی GTA 6 لەوانەیە لە مانگی 11 بڵاو بکرێتەوە لە مانگی 10 بڵاو ناکرێتەوە چونکە باوەڕ ناکەم GTA 6 لە مانگی 10 بڵاو بکرێتەوە مەحاڵە لە مانگی 10 بڵاو بکرێتەوە کاتێک کە سۆنی بزانێت GTA 6 لە مانگی 10 بڵاو دەکرێتەوە یاری خۆی بڵاو کاتەوە لە مانگێ مەحاڵە مەگەر یان لە کۆتایەکانی مانگی دەیە مثلا 15 بەسەرەوە یان 20 بەسەرەوە سۆنی لە سەرەتای مانگی 10 بڵاو دەکاتەوە یاخود لە مانگی 11 مهم مانگی نۆ هەر کۆمپانیای Take-Two خاوەنی Rockstar ی یاری Borderlands ی بڵاو دەکاتەوە کاتە مەحاڵە مانگی نۆ دوو یاری گەورەی خۆیان لەو مانگە بڵاو کەنەوە. مانگی دە سەرەتایەکەی سۆنی Ghost of Yotei بڵاو دەکاتەوە بۆیە باوەڕ ناکەم GTA 6 لە سەرەتای مانگی دە بڵاو کردێت یان لە کۆتایی مانگی دە یان 190 لە مانگی 11 GTA 6 بڵاو دەکرێتەوە. ئەگەر بێت و دوانەخرێ ئەگەر بێت و. دوا نەخرێن. So تاوەکو ئێستا ڕۆکستار قسەی نەکرد. دێمە لای نینتێندۆ، نینتێندۆ بە فەرمی ڕاگەیاند کەوا نرخی console نینتێندۆ سویچ لە ئەمریکا گران ناکەن، بەڵام نرخی accessory ەکان بەرز دەکەنەوە بەهۆی ئەو بڕیارە نوێیانەی کە ترەمپ لە هەفتەکانی ڕابردوو بۆ سینی سەپاند بۆ منە Joy-Con ەکان کامێرایەکە dock set و ئەوانە 10 دلار بۆ 15 دلارێک نرخیان بەگشتی گرانتر دەبێت. فۆرتنایت بە فەرمی ڕایگەیاند کەوا خەریکی زیادکردنی چەندین کارکتری و شتی جیاوازن لە بۆ جیهانی فۆرتنایت، یەک لەوانەش بێگومان جیهانی ستار وۆرزە. بڕیارە لە یەکی لە کارکتەرەکان کە زیاد دەکەن کە سەرنجڕاکیشە بەڕاستی ئەویش جارجاری دارت جارجارە جارجارە بەڵام بە شێوەیەکی لاری تاریک بە شێوەی dark ە جەماعەی ستار وۆرز تێم دەگەن بەڵام ستار وۆرز نەکردیان نەزانی بیان نەدیت بی یان تێم نەگەن بەس میم سەرنجڕاکیش دیارە شتی نوێ بەڕێوێ بە فۆرتنایت. یاری سۆنیک ئێکس شادۆ جێنەرەیشن لەگەڵ بڵاوبوونەوەی نینتندۆ سویچ دوو لەگەڵی بەردەست دەبێ، واتە جەماعەت سویچ دووی ئاگادار بن یاری نوێتان لە بۆ دێ بەردەوام کاتێک کە سویچ دوو بڵاو دەکرێتەوە. هەروەها هەر لەم هەفتەیە ڕاگەیەندرا فیلمی سپلیت فیکشن لە بەرەمێنانە، یاری سپلیت فیکشن کە زۆر سەرکەوتوو بوو لە مانگەکانی ڕابردوو. هەروەها فیلمەکەش کێ تێیدا پاڵەوانە؟ خانمە ئاکتەر سیدنی سوینی. بێگومان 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 زۆربەتان زانن سیدنی سوینی کێنە، ئەو کەسان متابعی تویتەری دەکەن یا متابعی ئینستاگرامی دەکەن دەزان سیدنی سوینی کێیە. هۆکاری سەرەکیش کە سیدنی سوینیان هەڵبژاردیە من هۆکارەکەی دەزانم چییە، بەس پێتان ناڵێم. ئەکتەرێکی باشە بەڕاستی، زۆریش خانمێکی جوانە. Okay هەبێ لای نیتندۆی سەرۆکی نیتندۆ لە ئەمریکای پرسیاری ئەوان کرد کەی یاریی نوێی ماریۆ دەبینین، واتە ماریۆ وەکو مەسەن ماریۆ ئۆدەسی و ماریۆ گالاکسی و ئەوانە کەی یاریی نوێی ماریۆ دەبینین؟ وتی stay tuned، واتە ئاگاتان لە وەزعەکەی بی بەم زوانە شتەشی دەسزای. So چاوەڕوان من جەماعەتی ماریۆی یاری ماریۆ لە ڕێیە. یاری سایبەرپانکی 2077 بە فەرمی ئاشکرا کەوا لەسەر سویچ دووی تەکنەلۆژیای DLSS بەکاردێنێ کە تەکنەلۆژیاکە لەسەر کۆمپیوتەری بۆ بەرزکردنەوەی گرافیکی یاریەکانە تاوەکو لەسەر hardware ی نزم بتوانانی یاریەکە بە quality ش بەرز بکەیت. تا hardware ەکەت و کۆمپیوتەرەکەت بەرزیش بێت تۆ توانین DLSS بەکاربێنی تاوەکو frame rate ی یاریەکەت بەرز بکەیتەوە. هەمان تەکنەلۆژیا لەسەر نیتندۆ سویچ بەکاردێت، بەرە نیتندۆ سویچ chip ی ئینڤیدیای بەکاردێت. هەر لەسەر نیتندۆ سویچ قسە بکەین بە فەرمی ڕاگەیەنراکەوە تاوەکو ئێستا ئەو game انەی نیتندۆی پێدەوتێک key card، ئەو دیسکانەی نیتندۆ کە یاریان لەسەرە هەر هەمویان لە ژاپۆن لەسەری نووسراوە پێویستیت بە download کردنی یاریەکەشە لەسەر ئینتەرنێت، واتە تەواوی یاریەکە لەسەر ئەو key card ەی نییە، کە ئەوەش بێگومان کێشەیەکی گەورەیە بۆ داهاتوو، بە تایبەتیش بۆ نمونە بتەوێت یاریی نینتندۆ DS بکەیت کە ئۆنلاینەکەی بەردەست نییە، ئەگەر بێت و لەسەر دیسکەکەی تەواو یاریەکە بەردەست نەبێت تۆ ناتوانێت یاریە بکەیت دیسکەکە بێکەڵکە، ئینتەرنێت نەبێت دیسکەکە بێکەڵکە. ئێستا چۆن مەسەلەن لەسەر پلەیستەیشن یەک هەمان ئەو بەزمە قۆڕە هەیە، دیسکەکە دەکڕی بەڵام پێویستی بە ئینتەرنێتە تاوەکو پارچەیەک کە download بکە یاخود پێویست بە ئینتەرنێتی باش نییە بەڕاستی کاتێک کە یاریەکە لەسەر دیسکە، بەس ئەو بەزمە لە کڕینی هەیە. خۆشەویستانم ئەوش بەرنامەی سفرێک ژیری بوو، هیوادارم بەرنامەتان بەدڵ بی. تکا دەکەم دوگمەی like subscribe لە بیر نەکەن. لە تا هەفتەی داهاتوو ئاگاداری خۆتان بن، update بنەوە. چاوتان ماز دەکەم. زۆر سەیری تیکتۆک و ئینستاگرام مەکەن، زیاتر لە یوتوب بمێنەوە، سەیری ڤیدیۆی باش بکەن، بە تایبەتیش فێربوونی زمانی ئینگلیزی ئێستا زۆر زۆر گرینگە. چاوتان ماز دەکەم تا ئەڵقەی داهاتوو 151 خوداتان لەگەڵ.